پارتی خۆی بە خاوەنی هەموو کوردستان دەزانێت. بست بە بستی ئەم خاکە خاکی کوردستان خاکی پارتیە. بۆ ئێمە ئامانج خەڵکی کوردستانە، بۆ ئێمە ئامانج خاکی کوردستانە، لەبەر ئەوە پارتی خۆی بە بێگانە نازانێت لە هیچ شوێنێکی کوردستان، بۆیە بە هیچ کەسێک وا بیر نەکاتەوە خاوەنی بەشێکە لە کوردستان و پارتی بێگانەیە، پارتی خاوەنی هەموو کوردستان. ئێمە بەرەو ڕووناکی دەڕۆین، ئێمە بەرەو ئاوەدانی دەڕۆین، ئێمە بەرەو پێشکەوتن هەنگاو دەنێین، ئێمە بەرەو سەرکەوتن دەڕۆین. حوکمڕانی بە دز و گەندەڵ و مافیا ناکرێت، حوکمڕانی بە خەڵکی دڵسۆز دەکرێت. دڵسۆزی ڕاستەقینەی ئەم گەلە هی ئەم خاکە پارتیە، بۆیە با هیچ لایەنێکی تر بیر لەوە نەکاتەوە مل لە ملی پارتی بدا، پێیان ناکرێت.